الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحابته اجمعین. برایانی خۆشەویستم لە زنجیرەی مافە ئیسلامیەکان ئەمڕۆ هاتینەوە خزمەتی بەڕێزتان و ئەمڕۆ باسی مافی ئەسحابە و هاوڵەکانی پێغەمبەری خوا ئەکەین صلی اللە علیه وسلم خوا لە هەموویان ڕازی بێ. صەحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باشترین خەڵقی خوان لە پاش ئەنبیا لە پاش پێغەمبەرەکان. و خیر القرونن لە ئومەتی ئیسلامە، ئومەتی ئیسلامیش کە بە نەصی قورئان و نەصی حەدیثی پێغەمبەر صلی اللە علیە وسلم و ئیجماعی سەلەفی صالح ئەوان ئومەتی ئێمە باشترین یان ئەشرەفترین ئومەتەکانی جیهانن. خوای پەروەردگار ئەم صەحابانەی هەڵبژارد کەوا بیانکا بە هاوڕێی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و بیانخا بە سەرخەری ئەم دینە و ئەم دینەی گەیاندە دەست ئەوان کە بیگەیەننە هەموو مرۆڤایەتی و هەموو بەشەریەت جا ئەوانیش بە جوانترین شێوە بەم کارە هەڵسان بە جوانترین شێوە ئەم ئەرکەیان جێبەجێ کرد. لە پێناوی ئەم ئەرکە ڕوح و ماڵ و سەروەت و سامانیان هەموو بەخشی. لەبەر ئەوە ئەبێ ئێمە بزانین ئەم کۆمەڵە خەڵکە، ئەم کۆمەڵە بەڕێزە کە هاوڕێی پێغەمبەر بوون صلی اللە علیه وسلم حقوق و مافیان هەیە بەسەری ئێمەوە. ئەبێ اعتراف بە فەزڵەک فەزڵیان بکەین، اعتراف دان بنین بە سابقیەتی ئەوانە، بە چاکەکانی ئەوانە، بە قوربانیەکانی ئەوانە. جا بەختەوەرترین کەس ئەو کەسەیە کە هەڵئەسێ بە ئەو مافانە و جێبەجێ ئەکا وە بەدبەخترین کەس ئەوەیە کە خوا پەنامان بدا کە حەقەکانیان پێشێل ئەکا و تانەیان لێ ئەدا خوا پەنامان بدا جا حەق و مافی ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە نۆ خاڵا کۆ ئەکەینەوە یەکەمیان ئەبێ ئێمە بیروباوەڕمان وابێ کە ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باشترین خەلقن لە پاش پێغەمبەرەکان. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزا ثەنائی لەسەریان کردووە، مەدحیانی کردووە، مەدحی موهاجرینی کردووە و مەدحی ئەنساریشی کردووە. موهاجرین ئەوانەن کە لەگەڵ پێغەمبەرا کۆچیان کرد ڕۆیشتن بۆ مەدینە، ئەنسار ئەوانەن کە پشتیوانی پێغەمبەر و هاوڕێکانی پێغەمبەر بوون کە خەڵکی مەدینە بوون، ئەوان لە مەککەوە هاتن ئەمان پەنایانیان دا. و کردیانیان بە برای خۆیان. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزا لە سورەتی حەشرا ئەفەرموێ، للفقراء المهاجرین الذین اخرجوا من دیارهم واموالهم یبتغون فضلا من اللە ورضوانە وینصرون اللە ورسوله اولئک هم الصادقون. ئەمە لە مەدحی موهاجرینە ئەفەرموێ، خوا وەسفیان ئەکا ئەو کۆمەڵە خەڵکەن کە لە ماڵی خۆیان لە سەروەتی خۆیان دەرکران لەبەر خاتری خوای پەروەردگار، لەبەر ڕەزابوونی خوای پەروەردگار، ئایینی خوا و پێغەمبەرەکەیان سەرخست، بەڕاستی خوای تەعالا شایەتیان بۆ دا کە ئەوانە ڕاستگۆن. هەروەها خوای تەعالا وەسفی ئەنسارەکانیش ئەکا ئەفەرموێ، والذین تبوأوا الدار والایمان من قبلهم یحبون من هاجر الیهم ولا یجدون فی صدورهم حاجة مما اوتوا ویؤثرون علی انفسهم ولو کان بهم خصاصە ومن یوق شح نفسه فاولئک هم المفلحون. بەڕاستی ئەو کۆمەڵەی کە ماڵەکانیان کردەوە بۆ مهاجرین و پەنایانیان دا لەبەر خاتری خوا خۆشیانیان ویست لەبەر خاتری خوای پەروەردگار لە دڵیانە هیچیان نەیەڵا بەرامبەر بە ئەوان یعنی هیچ ناو دڵا بەڵکو ئەوانیشیان فەزڵ دا بەسەر خۆیانە یؤثرون علی انفسهم ولو کان فیهم خصاصە لە کاتێکا کە خۆیانیش ئیحتیاج بوون بەڕاستی ئەوانە سەرفرازن ئەم وەسفە خۆی بۆ خۆی لە قورئانە کافیە بۆ تەزکیەی ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و هەروەها پێغەمبەری خوا لە لەبارەیانەوە ئەفەرمێ خیر الناس قرنی ثم الذین یلونهم ثم الذین یلونهم ئەفەرمێ باشترین خەڵک ئەوانەن کە لە چەرخی منان کە ئەسحابەکانی پێغەمبەرن صلی اللە علیه وسلم پاشان ئەوانەی کە لە دوای ئەوان دێن پاشان ئەوانەی کە لە دوای ئەوان دێن. هەروەها محەممەدی کوڕی حەنەفیە کە کوڕی ئیمامی عەلی بووە خوای لێ ڕازی بێ لە ژنەکەی تری ئەفەرمێ پرسیارم لە باوکم کرد وتم باوە لە پاش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێ باشترین کەس بووە؟ فەرموویەتی فەرمووی باوکم فەرمووی ئەبوو بەکر. وتم ئیتر کێ؟ فەرمووی عومەر. ئەڵێ ترسام بڵێ لە دوای ئەوان بڵێ عوسمان. ئەڵێ وتم ئەی تۆ؟ فەرمووی من ما أنا إلا رجل من المسلمين من تەنیا پیاوێکم لە موسڵمانان. ئیمامی بوخاری ئەگێڕێتەوە. ئیبن عومەریش خوای لێ ڕازی ئەبێ ئەفەرمێ ئێمە ئیختیارمان ئەگەر ئیختیار بکریایەن وەکو ئەسحابە لە بەینی ئەسحابەکانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم لە سەردەمی پێغەمبەرا فنخیر أبا بكر پاشان ثم عمر ثم عثمان رضی اللە عنهم. ئەمەش ئیمامی بوخاری ئەیگێڕێتەوە. دووهەم خاڵ، خۆشەویستەکانم شایەتیدان بە بەهەشت لەلایەن پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم بۆ ئەو کەسانەی کە لە ئەسحابەکان کە مژدەی بەهەشتیان پێدراوە لەلایەن خواوە لە حەدیثەکەی عەبدوڕەحمانی کوڕی عەوفا و هەروەها لە ڕیوایەتی ترا لە ڕێگای سەعیدی کوڕی زەیدەوە هاتووە کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی ئەبو بەکر فی الجنە عمر فی الجنە علی فی الجنە عثمان فی الجنە طلحە فی الجنە زبیر فی الجنە عبدالرحمن بن عوف فی الجنە سعد بن ابی وقاص فی الجنە سعید بن زید بن عمر بن نفیل فی الجنە و ابو عبیدە بن الجراح فی الجنە. یانی ئەمانە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شایەتی بەهەشتی بۆیان داوە و ئەمانەن کە پێیان ئەوترێ عەشرەی موبەشەرە، ئەو دوو ئەو دە هاوەڵەی کە مژدەی بەهەشتیان پێدراوە. سێیەم، ئیعتیقادمان وابێ کە تەرتیبی ئەم سەحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەپێی تەرتیبیانە لە خیلافەوە، یانی مەسەلەن لە خیلافەیا ئەبوبەکر خیلافەی یەکەم بووە، دوای ئەوە عومەر، دوای ئەوە عوثمان، دوای ئەوە عەلی، دوای ئەوە عەشرەی موبەشەرە، دوای ئەوە باقی ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە موهاجرین پاشان لە ئەنصار، ئەمانە ئەهلی مشاوەرەی پێغەمبەر و خەلیفەکانی پێغەمبەری خوا بوون صلی اللە علیە وسلم. چوارەم خاڵ، خۆشویستنی ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم خوایان لێ ڕازی بێ و ثەناکردن لەسەریا، ئیمامی طحاوی لە کتێبی عەقیدەکەی، طبعا عەقیدەی ئیمامی طحاوی عەقیدەی ئەهلی سوننە و جەماعەیە، کتێبێکی زۆر زۆر گرنگە پێویستە هەموو موسڵمانێک ئەو عەقیدەیەی ئاگاداری ببێ، ئەفەرمێ ئیمامی طحاوی لە بڕگەیەکیا ئەفەرمێ ونحب اصحاب رسول اللە صلی اللە علیە وسلم ولا نفرط فی حب احد منهم ولا نتبرأ من احد منهم وحبهم دین وایمان وإحسان وبغضهم کفر ونفاق وطغیان ئەفەرمێ ئێمە ئەسحابەکانی پێغەمبەرمان خۆشەوێ وەکو ئەهلی سوننە و جەماعە قەت ڕۆژێ لە ڕۆژان استغناء ناکەین تەفریط ناکەین لە حبی کەسێکیانە و تەبەڕا ناکەین لە یەک کەسیشیان طبعا جگە لە منافقین ئەوانە کە دیارین کە منافقن و حبی ئەوان دینە و ئیمانە و ئیحسانە یانی خۆشویستنیان دینە ئیمانە و چاکویستی و ئیحسانە و خوانەخواست قین لێبوونیشیان کوفرە و طوغیانە و نیفاقە و طوغیانە خوا پەنامان بدا. پێنجەم خاڵ استغفار کردن بۆ ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم و دوعا کردن بۆیان و ڕازی و کە بڵێن و بڵێش دایمە دوعای ئەوە بکەن بڵێن خوا لێیان ڕازی بێ. یانی ئەمە تەبعەن بە دەقی ئایەتی قورئان خوای پەروەردگار ئەفەرموێ والذین جاءوا هەر لە سورەتی حەشر والذین جاءوا من بعدهم ئەوانەی لە پاش سەحاب لە پاش مهاجرون و ئەنصار هاتن یعنی مەبەستی هەتا ئیمڕۆی خۆمانە کە شوێنی ئەوان کەوتون ئەڵێن چی لە دوعاکانیانە ئەڵێن یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ئەڵێن خوایە لێمان ببوورە و لە کێش ببوورە لەوانەی کە پێشی ئێمە کەوتن لە ئیمانە. بە هیچ شێوەیەک، خاڵی شەشەم، تەعن نابێت تانە لە ئەسحابەی پێغەمبەر بدرێ، نابێ خوا پەنامان بدا جوێنیان پێ بدرێ، خوا پەنامان بدا. طبعا باوەڕ ناکەم لە ئەهلی سوننە و جەماعە کەس جوێن بە ئەسحابەی پێغەمبەر بدا کە خۆی بە ئەهلی سوننە و جەماعە بزانێ و جوێنیان پێ بدا. ئەبو سەعیدی خودری ئەیگێڕێتەوە بۆمان کە ئیمامی بوخاری و ئیمامی موسلم ڕیوایەتیان کردووە ئەفەرمێ ئەبو لە ئەبو سەعیدی خودریەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیمامی بوخاری و ئیمامی موسلم تەخریجیان کردووە لە ئەبو سەعیدی خودریەوە خوای لێ ڕازی بێ کەوا فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی لا تسبوا اصحابی فلو ان احدهم انفق مثل احد ذهبا ما بلغ مد ما بلغ مد احدهم ولا نصيفه. ئەفەرمێت جوێن بە ئەسحابەکانم مەدەن پێغەمبەر ئەفەرمێ صلی اللە وسلم ئەگەر کەسێک لە ئێوە بەقەدەر کێوی ئوحود بە ئەندازەی کێوی ئوحود ئاڵتونی هەبێ هەر هەمووی ببەخشێ لە پێناوی خۆیان ناگا بە گوێلێک لەوەی کە ئەسحابە کردوێتی یا بە نیو گوێل لەوەی کە ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کردویانە. حوتەم خاڵ ئینکارکردن لەسەر ئەو کەسانەی کە تەعن لە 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 ئەسحابەکانی پێغەمبەر ئەدەن و تەبەڕا و بەرائەتیان لێ ئەکەن خوا پەنامان بدە ئیمامی طحاوی لە عەقیدەکەیا ئەفەرمێ ونبغض من یبغضهم وبغیر الخیر یذکرهم ولا نذکرهم الا بخیر ئەفەرمێ ئێمە قینمان لەو کەسانەیە کە قینیان لە ئەسحابەکانی پێغەمبەرە صلی الله علیه وسلم و بەغەیری چاکە باسیان بکەن و ئێمە بە چاکە نەبێ قەت باسیان ناکەین. ئەبو زورعە ئەیگێڕێتەوە بۆمان خوای ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ اذا رأیت الرجل اذا رأیت الرجل ينتقص احدا من اصحاب رسول الله صلی الله علیه وسلم فاعلم انه زندیق ئەگەر بینیت زەلامێک لە شەنی ئەصحابەکانی پێغەمبەری کەمە کردەوە بزانە ئەوە زندیقە یعنی بێدینە. وذلك أن رسول الله صلى الله عليه وسلم عندنا حق والقرآن حق وإنما أدى إلينا هذا القرآن والسنن أصحاب رسول الله صلى الله عليه وسلم وإنما يريدون أن يجرحوا شهودنا ليبطلوا ليبطلوا الكتاب والسنة والجرح بهم أولى وهم زنادقة. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و لای ئێمە حەقە و قورئان لای ئێمە حەقە و ئەم قورئان و سوننەتە کێ گەیاندوێتی ئێمە؟ ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیه و سلم گەیانیانەتە ئێمە. ئەوان ئەیە کاتێ تەعنی ئەسحابە ئەکەن ئەیانەوێ شاهیدەکانی ئێمە زامدار کەن، لەکەدار کەن بۆ ئەوەی قورئان و سوننە پووچەڵ کەنەوە. بێگومان خۆیان زامدارن، خۆیان لەکەدارن و ئەوانەش زەنادیقەن. خوا پەنامان بدا. هەشتەم خاڵ، خۆشەویستەکانم ئەبێ ئێمە بیروباوەڕمان وابێ کە ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیه و سلم عادلن. و دوورن لە نیفاق و لە دووڕیەوە و لە ئەخلاقی ناشرینەوە، خوای تەعالا خۆی لە قورئانی پیرۆزا ئەفەرموێ لە سورەتی تەوبە ئایەتی 100، والسابقون الأولون من المهاجرین والأنصار والذین اتبعوهم بإحسان رضی اللە عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجری من تحتها الأنهار خالدین فیها أبدا ذلک الفوز العظیم. ئەفەرموێ سابقە ئەوەل یانی پێشڕەوەکان لە ئەسحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە موهاجرین، لە ئەنسار، و ئەوانەشی کە شوێنی ئەوان کەوتوون و شوێنی ڕێبازی ئەوان کەوتوون، ئەوانە خوا لێیان ڕازی بووە و ئەوانیش لە خوا ڕازی بوون و ئەوانیش لە خوا ڕازی بوون. و بۆیانی ئامادە کردووە، چی بۆیان ئامادە کردووە؟ بەهەشتانێک کە ڕووبار بە ژێریان ڕەت ئەبێ، بە هەتاهەتایی تیایا ئەمێننەوە و بەڕاستی ئەوە فەوزی بردنەوەی گەورەیە. ئیبن حەجەری عەسقەلانی ئەفەرمێ، اتفق اهل السنة علی ان جمیع علی ان الجمیع، یەعنی صەحابەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، عدول ولم یخالف فی ذلک الا شذوذ من المبتدعە، ئەفەرمێ هەموو ئەهلی سوننە و جەماعە متفقن کە هەموو ئەصحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم عادلن و کەسیش پێچەوانەی ئەمەی نەوتووە مەگەر کۆمەڵێک تاک و تەرا لە لە بیدعە لە موبتەدیعە و بیدعەچیەکان. خاڵی نۆیەم خۆشەویستەکانم و کۆتا خاڵ، ئەبێ ئێمە ئیقتیدا بە ئەسحابەکانی پێغەمبەرەوە بکەین صلی اللە علیە وسلم و شوێنی ڕێبازیان بکەوین بە تایبەت خولەفای ڕاشدین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ وەسیەتتان پێ ئەکەم بە تەقوای خوای پەروەردگار و بە گوێڕایەڵی کردن و بە گوێڕایەڵی کردن ئەوانەی کە فەرمانڕەوای ئێوەی موسڵمانن و حەتا تەنانەت ئەگەر عەبدێکی حەبەشی بێ ئەبێ گوێڕایەڵی ببن بۆ ئەوەی سەفی موسڵمانان و ریزی موسڵمانان تێک نەچێ. هەر کەسێک لە ئێوە بمێنێت تەمەنی درێژ ببێ خیلافێکی زۆر ئەبینێت، جیاوازیەکی زۆر ئەبینێ، ئامان ئامان فعلیکم بسنتی و سنة الخلفاء المهدیین الراشدین، دەست بگرن بە سوننەتی پێغەمبەر و سوننەتی ئەو خەلیفانەی کە ڕێگا پیشاندراون، خۆ خۆیانیش ڕێپیشاندەرن و ڕێپیشاندراون، دەستی پێوە بگرن، قەپی پیا بکرن بە کاکیلەکانتان، بە دگانەکانتان قەپی پیا بکەن، دەستیان لێ بەرمەدەن. ئەم حەدیثە تەبعەن خۆشەویستەکانم زۆر زۆر گرنگە بۆ ئێمە، زۆر زۆر گرنگە بۆ ئێمە کە ئێمە لە ڕێبازی پێغەمبەر و ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لا نەدەین، باشترین ڕێباز ڕێبازی ئەوانە، باشترین ڕێباز ڕێبازی ئەوانە، چونکە ئەوان پێغەمبەریان بینیوە، لەگەڵ پێغەمبەرا ژیاون، قورئان بەسەری ئەوانە دابەزیوە، قورئان بەسەری ئەوانە دابەزیوە، لەبەر ئەوە ئەبێ ئێمە التزام بکەین بە قورئان و سوننەت و ڕێبازی صحابەی پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم. داواکارم لە خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکە، هیدایەتمان بدە یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت لەو کەسانەمان بگێڕی کە دەست بە قورئانەوە ئەگرین، دەست بە سوننەتەکەی پێغەمبەری خواوە ئەگرین صلی اللە علیە وسلم و لەسەر ڕێبازی ئەسحابەکانی پێغەمبەری خوا و پێشینانی ئوممەت لانادەین. وصلی اللهم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.